سڵاوی خواتان لێبێت خۆشەویستانم زاناتان لەگەڵە لە کەناڵی تەلەفزیۆنی دیمەن خۆشەویستانم ئەو جارە بەرنامەکەمان زۆر زۆر جیاوازە هەر لەگەڵتانین بە بەرنامەی Tech Talk ئەو جارە بەڕاستی tech ە هەندێک با لە یاری دوورکەوینەوە بەڵام دوو بەرنامەی سەرەتاتان بیر نەچێت ئێستاش دەتوان سەیری بکەن لە سۆشیال میدیاکان لە یوتوبی دیمەن دامان ناوە دەتوانن سەیری بکەن خۆشەویستانم با بێینە سەر بەرنامەی ئەمڕۆمان. بەرنامەی ئەمڕۆمان بە شێوەیەکی زۆر زۆر جیاواز حەز دەکەین شتێکە کە بەردەوام لەگەڵمانە ئێستا بوویتە بەشێکی زۆر گرینگ لە ژیانمان دەمانەوێ باس لەو شتە بکەین ئەویش چیە مۆبایلە مۆبایل بە شێوەیەکی جیاواز بیرت لەوە کردۆتەوە کە ڕۆژێک لە ڕۆژان نزیکەی 15 20 ساڵ ئێستا ئێمە هەمومان بێ مۆبایل بووینە مۆبایلمان پێ نەبووە ئەی چۆن ژیانمان بەسەر بردووە بە چ شێوازێک و ئەو جیلەی کە ئێستا تازەن هەر ئەو شتیان نەبینیوە بەڵام ئێمە تاڕادەیەک ئەها من بەخۆشمەوە ئەو شتەم بینیوە بەڵام خەریکە وا لە بیرمان دەچێتەوە ژیان بێ مۆبایل چۆنە من لەم بەرنامەیە باس لەوە دەکەم کە ئەگەر بێت و مۆبایلمان پێ نەبێت چی دەکەین چ شتێک تر هەیە وەکو بەدیلەک لە بۆ مۆبایل وەکو شتێک کە ئێمە بەردەوام پێمانە ئێستا لە خێزانەکانمان نزیکترە لە هاوڕێکانمان نزیکترە بوویتە نزیکترین شتمان بەردەوام لە جیرفانمانە ئەگەر دە دەقە لێمان دووربی واز دەکەین شتێکمان ون کردووە ئەگەر بڕۆینە دەرەوە دزدانەکەمان لەبیر کەین نۆرماڵە بەس مۆبایلەکەمان لەبیر بکەین هەستی پێ دەکەین مەحاڵە بێ مۆبایل بڕۆینە دەرەوە یا هەر شوێنێک بەڵکو خەڵکانێکی زۆر زۆر یعنی پێشم خۆش نیم قسە دەکەم بەڵام لەگەڵ خۆیان دەبەنە سەر ئاو شتی واش خۆشەویستانم ئەوەندەش تاتوانن بەبێ مۆبایلەکەیان بۆچی ئەو مۆبایل توانی بەو شێوازە ژیانمان داگیرکە خۆ پێشتریش پەیوەندی هەبوو تەلەفۆن هەبوو بتکردباوانی ماڵەوە پێیان دەگوت تەلەفۆن نۆرماڵیان پێ دەگوت بەڵام مۆبایل زۆر زۆر لەوە زیاترە بێگومان هەمومان دەزانین هەموو بوارەکانی ژیانمانی داگیر کردووە بەڵام سەرەتا حەزەکەین پرسیار بکەین دواتر شتمان زۆر پێ نمونەمان زۆر پێیە کە خۆمان بیر لەوە دەکەینەوە ژیان بەبێ مۆبایل و ئایا چ شتێکی خراپی کردو چ شتێکی باشی کردووە مۆبایل بۆ ژیانی ئێمە بە هەردووک شێواز باسی دەکەین بەڵام با پرسیار لە خەڵکیش بکەین لە دەرەوە بچین هەندێک پرسیاریان لێ بکەین بزانین ئەوان بیروڕایان چۆنە کاتێک مۆبایلیان لەدەست نەبێت با پێکەوە بڕۆین. پرسیارێکمان هەیە، پرسیارەکەمان دەربارەی ئەوەیە خەڵک ئەمڕۆ هەموو مۆبایلی لەدەستە و بەکاری دێنی ڕۆژانە، بیرت لەوە کردۆتەوە کە ئەگەر هەفتەیەک مۆبایلت لەلا نەبێ بەکار نەینی بە هیچ جۆرێک دەتوانی و چ دەکەی ئەگەر لەوا بێت؟ وەڵاهی ئێستا لەو سەردەمەی ناتانی ڕۆژەک و سەعاتەک و دەقەیەکیش بەبێ مۆبایل بی لەبەرئەوەی خەڵکەک زۆر ئیشی لەسەر سۆسیال میدیایە ئێستا من یەک بەخۆم ڕۆژانە چەندین پۆست دەکەم ئیدی ئەگەر نیو سەعات ئەو تەلەفۆنم لێ دوور بی ئیدی ئیشەکانم هەمووی ڕادەوەستیتن. بیر لەوەی بکەوە ئەگەر مۆبایلت پێ نەبی وا دانێ نییە وا دانێ جیهانەکە بێ مۆبایلە ناکاو مۆبایل هەموو شتەک دەبڕێ چ دەکەی؟ ئەگەر کاتی خۆی بایە ئیدی سەردەمەکی سادە بایە دەبوو بەڵام ئێستا سەردەمی تەکنۆلۆژیایە ئیدی هیچ کەسێک ناتانی بەبێ ئەنتەرنێت و بەبێ مۆبایل و بەبێ کۆمپیوتەر بیتن. هەفتەیەک ئەگەر تۆ مۆبایلت لەلا نەبێت وا دانێ مۆبایلت هەر لەلا نییە بە هەموو جۆرێک دەتوانی؟ وەڵا بلێمە من ئیشەکەم ئێستا لە ساعت پێنج عەسر دەست پێ دەکەم حتا چار سبێنان بەبێ مۆبایلە احتیادیە بەس وەخت شتمە مالی بە مۆبایل دەر دەستمە احتیادیە ئا لە دەستمە یعنی بەبێ مۆبایل ناکرێ دەبی مۆبایل هەبێ یعنی سەوەخ ئەگەر نەبێ من نەبێ مەسەن مۆبایلت نەبێ بە هەموو نەوعەک لەلات نەبێت دەتوانی مەسە هەفتەیەک نا ناکرێ ناکرێ ناوە ژیان زەحمەتە سەب تا هەموو مۆبایلە ئەنتەرنێتە و اجتماعیە تەواصل اجتماعی هەموو شتەکە. وەختی خۆت چۆن بەسەر دەبەی ئەگەر مۆبایل نەبی؟ هەر بە چ بە برێم گۆرانی بێ فلمەک بێت شتێک. بە چ سەیر دەکەی؟ وەڵا تەلەڤزیۆن بێ. یانی ناچێ دەرێ وەرزش بکەی و کتێب بخوێنیەوە؟ نا. ئەگەر هەفتەیەک مۆبایلتان لا نەبێت دەتوانن؟ کۆرە بە چرکەش ناتوانم ئارەوە. یانی وەک شتێکی لێ هاتوو مۆبایل ئاڵودەت بووە ئاڵودە یعنی بێ ئەو ناتوانانی خات ئیستا خەت ئەتەرنێتە موبایلە یعنی پێشەوەی تەوا بێ دەبێت دوو ڕۆژ پێشەوە داخلی کەیتەوە وەها ئاڵودە بوویتە. زۆر باشە ئەی تۆ؟ وەڵایی من بە چرکە ناتوانم بێ موبایل هەر بە چرکە. لەبەر چی بۆ وەها ئاڵودەی؟ موحتادی بوومەوە. یعنی موحتادی یعنی ئاڵودەی؟ ئارە وەڵا ئاڵودەی موبایل بووینەوە ئیتر چاتە و فەیسبووک ئەو تیکتۆک ئەو. یاری پێ دەکەن؟ وەڵا یاری چی یاری خۆ مناڵ نین هەر وەڵا هەر بەرنامەکان تیکتۆک و فەیسبووکە و زۆر باشە یاری شەکەین قلە قلە پۆبجی پۆبجی ئەوە خۆشە ئارە وەڵا زۆر باشە ئەگەر مۆبایلت لا نەبوو وا حساب کە مۆبایل هەر نییە چۆن کاتت بەسەر دەبرد؟ دینە بەرچاوی خۆت حەزت لە چی ترە جگە لە مۆبایل؟ وەڵا ئەگەر کۆنکان و دۆمینەکەین. وەڵایی من پێم باش نییە ئەوەندە زۆر مۆبایل بەکاربێنی بەس یعنی خۆت شتیکە باش بڵکەی هەموو کات مۆبایل مۆبایل نا کتێب خوێندنەوەیە وەرزشە ئیتر شتی زۆر هەیە خۆتی پێ سەڵقاڵکەی هەر مۆبایل نییە. پرسیارەکەمان ئەوەیە هەفتەیەک بەبێ مۆبایلی زیرەک دەتوانی؟ نا وەڵا ناتوانم چونکە ئێستا هەمووان خەریکە هەر یعنی ژیان من هەمووی بیتە ئەوەیە فەیسبوک سناپ ئینستاگرام یعنی بێ ئەوەی ناتانی ئیشیشمان هەر ناو ئەو ئەو بەرنامەکان بەرنامەکەی ناتوانانی ئیشەکەش ناڕوە یان مەسەرەن ڕێکلامە ئەو شتانە چ سوودێکت لە مۆبایل بینیوە؟ ئەگە مەسەلەن لۆ ئیش سوودی هەیە لۆ ڕێکلام مەسەلەن ئیشەکە زیاتر دەبی باشتر دەبی وتەبعا مەسەلەن ئەگە مەشروعت هەیە ئەگە مەسەلەن مەشروعت هەیە نوێ دەتانی بۆی ئیشەکە بینەوە بە ڕێکلام یعنی سوودی ئەو ئەو بەرنامەکان زیاتر لە ڕێکلامە. ئەی شتە خراپەکان چیە لە مۆبایل؟ شتە خراپەکان وەڵا هەر کەس یعنی هەر کەس بەخۆی بە کەیف خۆی یعنی بە دەستی خۆی تانی بە خراپیش بکەی یان بە بە باشیش بکەی. منداڵ لە عومری چەندەوە پێویستە مۆبایل یعنی ئیعتیادی مۆبایل بەکار بێنێ؟ وەڵا برێم لە 20 زیاتر لە 20 ساڵ زیاتر باشترە. 20 ساڵ زۆر ئەتوو زۆر ئەوەت کرد. ئێستا 12 ساڵ دە ساڵ بەکاردێنێ ئەوە غەڵەتە ئەوم پێ دەرم ئەو شتە غەڵەتە. چونکە هیچتان نازانی یانی فکری هیچتان گسکەیە. تۆ هەفتەیەک بەبێ مۆبایل دەتوانی؟ بێگومان نەخێر نەک من ئەس دەیانی وەکی من دەیانی گەنجی بە پیر و بە گەنج و زۆر بەی خەڵکی ئێستا کە مۆبایلی پێ نەبێ وەزانی شتێکی بزر کردەوە لە هەموو کاتە لە ئەرک بێ لە دەوام بێ لە ماڵ بێ لە بێ ئیشی بێ مەشغوڵی ئێستا گەنج سەتا 95 کورە بریم سەتا سەد هەمووی مۆبایلە ئەوجا تەکنەلۆژیا هەیە بە شتێ خەریکە بە گێمە بەس دەگەڕێتەوە سەر ئەو تەمەنانەی کە بەکاردێن هەمووی گەنجن بەڕاستی ئێستا رسی هەرسیک مۆبایلیی بەکاردێنێ و پۆبجی دەکا و یاری ترە و سناپ دەکا و ئەو شتانی زیاتر بەڕاستی. ئەو عەمرانەی دێنە لای تو مۆبایل لێ دەکڕن وەکو وای کە دوکانی حوکمی دوکانی مۆبایلت هەیە چ تەمەنێکن زیاتر؟ وەڵای زیاتر سەروی شازدەیە و حەڤدەیە و هەژدەیە و بیستە و بە تەمەنەکانیش دێن بە تەمەنەکان زیاتر مۆبایلەکەی مەسەڵەن چەند ساڵە هەیبوە دەیگۆڕی بەس بەو دەرەجەی ناو تەکنەلۆژیا نییە زیاتر لە بۆ ئیتساڵاتە تەلەفۆن کردنە ڤایبەرەکە واتساپ بەڵام ئەم گەنجی ئێستا هەموو زیاتر لە بۆ تەکنەلۆژیا زیاتر بەکاری دێنی زیاتر سەتا نۆت نۆی یاری کردنە. لە گەیمینگە. زۆر باشە ئەو پێت باشە لە چ تەمەنێکەوە منداڵ مۆبایلی بەکار دێنێت؟ وەڵاهی بەڕای من سەروی 16 ساڵی 15 ساڵی بە بەرەو خوارەوە بەکارنێنێ بەڕاستی من کە ئێستا گەنجی ئێستا بەکاردێنی کە ڕێزم هەیە بۆ هەندێکیان بە جوانی بەکار هەندێکیان دەچێتە قالبیشتر بەکاردێنن زۆریش وامان تیە و زۆر کێشەی عایلی و کۆمەڵاتیشی ڕوویدایە بەس بە من باشە کە سەروی شازەوە بەکاری بێنێت سێزدە و چواردە ڕێزمێ هەیکەلی هەیە بەس ناتوانانی بەکاری بێنی ئەم تەکنەلۆژیە کە ئێستا بەکاری بنێ ئەگە بزانین فکرکەین ئەو مۆبایلی ئێستا کە بەکاری بینین دەتوانی هەموو دنیای پێ بکەی هەموو شتێکی تێدایە دەگەڕێتەوە بە شخصەکە تۆ هەموو کەس هەموو ئەمسالی تر دەتوانی بەکار بەس گەنجی ئێستا ڕێزم هەیە کە بەکاری دێنی بە ڕێگایشتر بەکاردانێ ئەو تەمەنانەی کە دەڵێم خواری 16 ساڵی و 14 و 13 ئەوانە باشە ڕێزمێ شازدەیە و تەمەنی ترە و ڕێزمێ 35 ساڵی و چل ساڵی یعنی شتی وەها دەبینی بەڕاستی مێشک تەقەبوڵ ناکا. ئەگەر هەفتەیەک مۆبایلت لەلا نەبێت چ دەکەی؟ بیرت لەوە کردۆتەوە هیچ کاتێک؟ ناوەڵا بەڕاستی بیرم لێ نەکردیتەوە بەڵام وەبزانم زەحمەت دەبیتن زۆر. وەڵاهی زۆر زەحمەتە. وا دانێ کە مۆبایلت لەلا نییە چیت کە هەیە بیکەی لە جیاتی مۆبایلی یعنی بیر لەوەی دەکەیەوە چیت کە هەیە چ چالاکێک هەیە ئینسان دەتوانێت بیکا لەو کاتانەی کە مۆبایلەکەن بەکاردێنی لە جیاتی ئەوە. وەڵاهی وا هەست دەکەم مۆبایل یانی بوویتە شتێکی زۆر زەرور لە حیاتی بەشەر یانی حتا گەورە و گچکە منداڵەکانیش ئێستا گەمە و شت ناکەن یاری ناکەن بەس خەریکی مۆبایلن یعنی پێشتر خیندن هەبوو تەمەشاکردنی تەلەفزیۆنی هەبوو ئێستا یعنی هەتا حدێک تەلەفزیۆنیش کەم بووە تۆپانەیەک شتێک هەبیتن تۆپانێت دەوری و ئەوانە تەمەشا دەکرێت ئەگەنە وەکو بەعام بە شێوەیەکی عام ئەنگەرەک تەمەشا ناکرێ. پێت باشە منداڵ ئەوها لێهاتووە؟ ناوەڵا بە تاکید پێم باش نییە. منداڵ هەموو چاویان لەسەر دانا منداڵ هەمووی ینی بێ ئاگا دەبی لە خۆیان منداڵم هەیە هێندە خەریکی مۆبایلە جار و بار بانجی دەکەم دو سێ جار لەسەر یەکتری بانجی دەکەم هەر ئاگای لە خۆی نییە جواب داتەوە. مۆبایل چ سوودێکی هەیە لە ڕۆژیانی ڕۆژانەت کە بەکاری دێنی چ سوودێکت لێ بینیوە؟ وەڵاهی ئێستا گەلێک جاران بیر دەکەمەوە دەرێم باشە ئێمە لە کاتی خۆی بەبێ مۆبایل کو یانی کاتێک ئیشەکمان هەبووە کەسەک لێمان ون بووە کو بەبێ مۆبایل تەحەمولمان کردووە ئەن مۆبایل ئەو شتەیەکە لە ڕێگەی مۆبایل ئێستا دەتوانی هەموو کەس و خزم و برادەر و کەسە نزیکەکانت و ئیشەکانت ڕایی بکەی و کارەکانت بەڕێوە ببەی مۆبایل بەڕای من شتێکی باشە بەڵام حەدی خۆی هەیە و زۆر نییە. ئایا گەر هەفتەیەک مۆبایلتان لا نەبێت چی دەکەن؟ بیرتان لەوە کردۆتەوە دەتوانن؟ ناوەڵا ناتوانین نەک ئەمن کەس ناتوانی وەی لاتیە مۆبایل بۆتە خۆیەک خۆیەک یانی پێمان وەگرتووە ناتوانین بەبێ مۆبایل. وەڵا نا وەڵا منیش ناتوانم بەبێ مۆبایل زەحمەت. زۆر. چ سوودەکت لە مۆبایلی بینیوە؟ بە قورعان ئیشی مە زیاتر مەسەلەن گۆگڵ و یوتیوب و ئەو شتانەیە مەسەلەن ئیسفادەکەی مە لە یوتیوبی دەبینین لە گۆگڵی دەبینین بەڵام زیاتر زەڕی هەیە نەک ئیسفادە. زەڕەکانی چیە؟ زەڕەکەوەیە حاشاک بێ ئەخلاقی لە قیمەیە ئێستا منداڵێکی گچکال دەستیەوە مەسەلەن عومری دوان ساڵە سێ ساڵە باب و داک نازانێ منداڵە چ دەکا مۆبایلە دەستیتی محاسبەی ناکاتنەوە مۆبایلە چی تێدایە ئەوە یەک دوو ڕەحم نەمایە برات نابینی خوشکت نابینی هەم بوویتە تەلەفۆن یعنی وەی لاتە براتە خوشکە تەلەفۆن و دەکات دەرێ داوەتی وەرە ماری من ناچی وەی لاتە دەرێ تازێ ناچی ئەوها خۆی بۆ مۆبایلێ وەگرێ دەرێ دەی دوای تەلەفۆنە چلۆ دەکەم. جوانە ئەگەر خزم و کەس هەندێک جار دێنە کنیەک سەردانت دەکەن بەڵام ئەو شتە حالەتانەتان بەسەر هاتووە کە دەبینی خزمەکە زۆر خەریکی مۆبایل یان شەرمەزار دەبی یان بەعەکسەوە ساحێب ماڵەکە زۆر خەریکی مۆبایلیە. باوڕم پێ بکە ئەلەو ڕۆژانە تازێگە بچوم خوا دەزانیتن برای کەسەکەی کە مردبوو خوشکی کەسەکەی کە مردبوو لەبە مۆبایلەکەی ئاگای لە تازێکەی نەمابوو ئەه مۆبایلەکە لە دەستی تێچە نازانم سناپە تیکتۆکە ئەوی دی ئەوی دێ نازانم بەس لەبە مۆبایلەکە کەس ئاگای لە کەس نەبوو هەرێکەوە لە پێش دەکەی دانیشتێ لە زگ مۆبایلەکەیت ئەوە تازەیە. ئەی تۆ ئەو شتانەی کە لە مۆبایل هەیە ئەو دیاردانەی کە پێت ناخۆشە لەسەر مۆبایلی ڕووی داوە چییە؟ بەخوا یەعنی فیتنە و فەسادی و عاشق یەعنی بوو بە دەردی کاک دانی بێ ئەخلاقی دروست بووە ئێستاکە هەر منداڵە کەر دەستی لە ماڵێ مۆبایلی هەیە یەعنی شتەکە وەی لێ هاتیە یەعنی ئێستا کەس کەس هاتوچێ خزمی ناکا کەس هاتوچێ برای ناکا لە بە ئەو مۆبایلەی بووتە خوەک و ئەو مۆبایلە یەعنی ئەوەکەی مەی تێکدایە دەچێ ماڵە چ دەرێ سەلام عەلێکوم سەلامەکەت ئەوەتە جوابە داتەوە مۆبایلی لە دەستیە. هەر جارێ زوو دەرێ بێمە مارتان خەتتان هەیە؟ لە مارەکەتان خەت خەتەکەت هەیە؟ نییە با زوو من لێت بکشێم وەرە نییە خەتەکەم وایفایەکەم لۆ بکو یەعنی وەی لێ هاتێ مۆبایلەکە بەڕاستی تێکی دایە. زۆر جوانە. لایەنی باشی هەیە و لایەنی خراپی بەس لایەنی خراپەکەی زۆرترە لە باشەکەی باشەکەی نەمایە. بەخودای برام ئێستا ئەو بەرنامەی لەگەر ئەمە دەکەن ئەگەر یوتوبتان هەبی ئەو خەرکەکە دەبینی یوتوبتان نەبی لە تەلەفزیۆنی کەس نابینی لەبە مۆبایلی کابرا تەمەشای مۆبایلەکەی دەکا تەمەشای تەلەفزیۆنەکەی ناکا. هەفتەیەک ئەگەر مۆبایل لەلا نەبێت تۆ چی دەکەی بیرت لەوە کردۆتەوە و دەتوانی؟ لە ڕاستیدا مۆبایل بوویتە زەروریاتێکی حیات یعنی لە حیات زۆر زەرورە ئێستا و لە هەمان کاتیشدا یعنی دەتوانین بلێن لایەنی ئیجابی و لایەنی سلبیشی هەیە مۆبایل من وەکو خۆم سراحەتەن ئێستا یعنی وەکو ئەوەی زەرورە مۆبایل هەبی یعنی لە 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 حیاتی ڕۆژانە بەڵام شتێکی ئەو هاش نییە یعنی زۆر پێتی ئەوە بی زۆر باشە یعنی ئەگەر مۆبایلت لێ وەرگرنەوە هەر نەبی پێت نەبێتەوە ئەمڕۆ وا دیارە کە هەم مۆبایلەکان کوژانەوە چ دەکەی لە جێ مۆبایلانە بیرت کرد لە جای ئەو کاتێ لەسەر مۆبایل بەسەر دێ دەرێ ڕاضەی دەکەی کتێبی دەخوێنیەوە چ دەکەی؟ خۆی سەراحەتەن پرسیارەکە جوانە ئەگەر ئەگەر یعنی مۆبایل نەبی ئەو کاتێک کە بە مۆبایل مەسەلەن سەرفی دەکەی دەتوانی ڕاضە پێ بکەی فعلەن دەتوانین ڕاضەی بکەی دەتوانی سەردانی برادران بکەی دەتوانی سەردانی خزم و جیان بکەی ینی سراحەتەن مۆبایل ینی کاتت زۆر لێ دەبا کاتت زۆر لێ دەبا لە ژیانی ڕۆژانت. پێت باشە چ تەمەنێک مۆبایلی بەکاربینە چ تەمەنێکەوە بەسەرەوە؟ سەراحەتەن ئێستا بوویتە شتە کە منداڵ و گەورە و منداڵ هەمووی بەکاری دێنی بەڵام بە نسبەت منداڵ یعنی شتێکی زۆر خراپە ینی منداڵ بەکاری نینی بەڕی من باشە چونکە دەبتە هۆی لە دەستدانی ینی زۆر جاران هەیە دەبینی منداڵەکە ینی تێکەڵاوی توش نابی لە بەرەوەی هەندە لە ناو مۆبایل هەندە هەندە ئیشی لەگەل مۆبایل کردیە تێکەڵاوی تو نابی تێکەڵاوی ناو ماڵێ نابی تێکەڵاوی کە برادەرەکانی نابی لۆ بۆ منداڵان بەڕێی من شتێکی زۆر خراپە ئەو بەس بەنسبەت گەوران ئەگەر لۆ زەروریاتی حیات بی ئەوە ئەوە شتێکی باشە ئەگەر نا بەڕێی من زۆر کاتی بە مۆبایلی سەرف نەکەی. بینیمان کە چەند قوڕسە بێ مۆبایل بەڕاستی ژیان زۆر زۆر زەحمەتە کاتێک ئەوان قسەیان دەکرد من دەمهینا بەر چاوی خۆم ئەگەر مۆبایلمان پێ نەبێت چەند زەحمەتە بەڕاستی زۆر زۆر قوڕسە وە خەڵکیش وا هەست دەکەم ئێستا ئەگەر ژیان بەبێ مۆبایل بی زۆر زۆر زەحمەتە تەواو وا هەست دەکا کە بەشێکی تەواوی لە قەلبی لێ بۆتەوە بەڕاستی مۆبایل بۆتە شتێکی زۆر زۆر گرینگ لە ژیانمان و بەڵام بەڵام با بیرمان نەچێت ئێمە سەرەتا پێشەوەی کە هەندێک ئەها شیکاری ئەو وەڵامانە بکەین ئەوانەی کە خەڵک باسیان کرد دوو شتیشی کردووە، شتێکی کردووە کە ئێمەی بەیەکەوە گەیاندووە، پێشتر نەماندەتوانی لەگەڵ خزمێکمان لە دەرەوەیە، برا هاوڕێیەکمان لە ماڵەوەی پەیوەندی پێوە بکەین و ئەو شتانە، شتێکی تریشی کردووە ئەویش ئەوەیە کە ئێمەی بە جەستەییەن physically بە ئینگلیزی پێی دەڵێن واتە ئێمە لێکی دوور خستینەوە، پێشتر دەبوایە ناچاری بڕۆیە لا هاوڕێکەت و خزم و دۆستەکەت لەگەڵ یەک کۆبنەوە، کە ئەوە شتێکە زۆر زۆر باشە بۆ لایەنی تەندروستی و بۆ لایەنی کۆمەڵایەتی بێگومان، بەڵام ئێستا ئێمەی ئێمە ناچاری ئەوە نین لە ماڵەوە تەلەفۆنەکە دەکەین، بەڵکو لە بۆنەکانیش ئێستا خەڵک هاتچۆ یەکتر ناکەن، تازیەکە، شتێکی خۆشیە، هاتچۆ ناکەن هەمی بە تەلەفۆنەکەی دەیکا و خەڵاس سوڕاوە. مۆبایل ئەو دوو بوارەی کردووە، واتە شتێکی باشی کردووە کە بە ئاسانی دەگەینە یەکتر و شتێکی خراپتری کردووە کە ئەویش ئەوەیە بواری کۆمەڵایەتی لایەنی کۆمەڵایەتی هەندێک لاواز کردووە، وردە وردە هەست دەکەین ئەوەش کە زیاتر ڕەنگدانەوەی دەداتەوە لەسەر کۆمەڵگا. پرسیارەکانی کە کردمان بینیتان وەڵامەکان چەند سەرنجڕاکێش بوون. یەکێکیان گوتی بژمرم من بەبێ مۆبایل ناتوانم، نەک هەفتەیەک بەڵکو یەک ڕۆژیش ناتوانم، بەڵکو چەند کاژمێرێکیش ناتوانم. ئەوی تریان گوتی بەڕاستی من دەتوانم ڕۆژێک نان نەخۆم بەڵام ڕۆژێک ناتوانم بەبێ مۆبایل واتە بزانن چەند گرینگە ئەو مەوزوعە ئەوی تریشیان یەکێک تریشمان بینی کە دەڵێ ئەگەر مۆبایلم لا نەبێت بەڕاستی من حەز دەکەم هەر بە تەواوی کاتەکەی بە خەو بەسەر بەرم واز دەکەم کە حەز ناکەم بە ئەوەی کە بە خەبەرم دەمەوێت مۆبایلەکە لەگەڵم بی چونکە هەواڵەکان هەر لە مۆبایلە ئەمڕۆ پەیوەندی کردن هەر لە مۆبایلە، یاری کردن هەر لە مۆبایلە، زانیاری هەر لە مۆبایلە، ئەو شتانەی کە خۆشگوزەرانی و شتی وایە entertainment ە هەر لەوێیە، هەر سەیری هەر شتێک دەکەیت هەمووی لە مۆبایلەکەتە. خۆ مۆبایل پێشتر هەبوو بەڵام خەڵک بەو جۆرە ئالوودەی نەببوو پێش ئەوەی کە ببێتە smartphone واتە مۆبایلی زیرەک، بەڵام لە کاتێکدا کە بووە مۆبایلی زیرەک خەڵاس ئەوە بەشێکی گەورەی ژیانمانی داگیر کرد. لە ئەمریکا گروپێک هەستان گوتیان با بزانین بەمە مۆبایل دەتوانین یان نا، چوونە دورگەیەک، دوور کەوتنەوە لە کۆمەڵگا، چوونە دورگەیەک بەبێ بردنی یەک ئامێری تەکنەلۆجیا، هیچ شتێکی تەکنەلۆجیان نەبرد نەک بەس مۆبایل، بۆ ماوەی دوو مانگان لەوێ مانەوە، هەندێکیان بەرگریان گرت، هەندێکیان بەرگیان گرت، بەڵام گوتیان سەرەتای دە ڕۆژ 15 ڕۆژی یەکەمی زۆر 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 قوڕس بۆ بۆیان. چونکە ئەوە ئاسان نییە بەڕاستی چەند ساڵە وا ڕاهاتوونە بە مۆبایل پەیوەندییە هەواڵەکانە هەموو شتێکە هەرچی دەتەوێت زانیارییە ئەو شتانەیە کە سەیرەکەی فیلمەکانە ڤیدیۆکانە هەرچی بیت زۆر زۆر قوڕس بوو بەڵام وردە وردە ڕاهاتن هەستیان بە سروشت کردەوە گوتیان هەستمان بە سروشت کردەوە تێکەڵ بووینەوە لەگەڵ سروشت لەگەڵ ڕەفیقەکانمان کۆبوونەوە چەند شتێکی خۆشە خۆ ئێستا هەرچی بکەین ئەو شتە ناکرێت تازە وە هاتووە هەر هەیە ناتوانین بڵێن بە مۆبایل چونکە سوودی زۆرە وەکو باسمان کرد بەڵام خۆشە هەر حەزم کرد بینە بەرچاوی خۆت بۆ بەتایبەتی ئەو کەسانەی کە ئەو ئەو جەوایان نەدیوە کە تازەن ئەها ئێستا هەرزەکارن تەمەنیان لەوانەیە ئێستاوانەی کە 20 ساڵن و 15 ساڵ وانە هەر ئەو ژیانیان نەدیوە بێ مۆبایل چونکە کاتی ئەوان زۆر منداڵ بوون ئەگەر بێ مۆبایل بی یانیش هەر نەیان بینیوە لەدایک بوونە هەبووە ئینجا حەزم کرد ئەو شتەتان بینمە بەرچاوتان کە بەو شێوەیەی جیهان ئەو جیهازە بچوکەی کە پێمانە ئەو مۆبایلە بچوکەی کە پێمانە ئێستا بە تەواوی بە تەواوی بەڕاستی سەیتەرەی کردووە قەتی نایتە بەرچاوت ئەو شتە ئێستا. ئەوەندە ترسناکە واتە کە لەدەستدانی مۆبایل وای لێهاتووە بەترسترە لە شتێکی لەدەستدانی لەوانەیە کەسێکت بڕوا بکە وا لێی دەترسێی وا هەست دەکەی نەقسی کردووە ئەگەر شتێکی ون کەی ئێستا کەسێکت لێ بزر بی برادەرێکت ماوەیەک دەنگی نەبی ئەوەندە هەستی پێ ناکەی ئەوەی کە مۆبایلت پێ نەبی زۆر زۆر هەست پێ دەکەی بزانە چەند داگیری کردوونە واتە من مەبەستم لێرە بوو ئەوە بوو کە مۆبایل بە تەواوی ژیانی داگیر کردووە واتە ئێمە ئێستا بیرت لەوەی کردۆتەوە کۆنتڕۆڵ کراوین لەلایەن ئەو جیهازە بوچوکەی کە لەناو گیرفانەکانمانە؟ لەوانەیە هەندەکمان وا بیرکەینەوە ئێمە ئەوی کۆنتڕۆڵ دەکەین، یاری پێ دەکەین و بە دڵی خۆمان تەلەفۆنی پێ دەکەین، بەڵام ئەگەر بیریشی کەیەوە ئەو کۆنتڕۆڵی توی کردووە تا ڕادەیەک. پێشتر وەرزشمان دەکرد، من خۆم بەبیرم دێت ئەو کاتەمان بەسەر دەبرد، چونکە کاتمان زۆر بوو کتێبمان دەخوێندەوە کە ئەوانە هەموو چالاکی زۆر باشە یان ئەوتە چالاکی مێشکیە واتە یان چالاکی جەستەیە. ڕەفیقەکانت، دۆست و خزم و کەسەکانت، ئەو کۆمەڵایەتیە جوانەی کە هەبوو، ئەو کۆمەڵگایە جوانەی کە هەمان بوو، هەمووی ئەوانە ئێستا کۆنتڕۆڵ کراوە لەلایەن ئەو جیهازە بچوکە، ئەو مۆبایلە. بینە بەرچاوی خۆت تۆ لە ماڵەکەی خۆت، تۆ ئەو خوایە، بیر لەوە بکەوە لە لەگەڵ منداڵەکەت چەند ڕەفیقی ئێستا؟ چەند کاتی لەگەڵ بەسەر دەبەی؟ ئێستا وای لێهاتووە منداڵەکەت لەوێ خەریکی مۆبایلەکەیە پاڵی دایتەوە هیچ بواری تەندروستی واز لێبێنە بڕوا دەکەی ئێستا ئەوەندە عەینەگی بە چاوی ئەو خەڵکەی دەبینم وەها بەمایان دەگوت چارچاو کاتی خۆی ئێستا نۆرماڵە وێ عەینەگی لە چاوی کەس مانە چونکە بوویتە شتێکی نۆرماڵ هەموو ماڵێک لێیتی بڕوا بکە ئەوە چاوتان فەحس نەکردووە گەرنا بیکەین هەموومان ئێستا چاومان لەدەست داوە بەڕاستی و ئەو شتەیە زۆر گرینگە کە بیری لێ بکەینەوە لەناو ماڵەکانی خۆمان ئێستا وای لێهاتوو هاوسەرەکان تەنانەت کاتی شەوانەش بەڕاستی کاتێک دەخەون ئەو ڕووی لەو دیوی کردووە ڕووی لەو دیوی کردووە هەر کەسە خەریکی ئەها ڕووناکێک وا لە دەم و چاوی دەدا ئەوە چی ئەو ڕووناکە لە دەم و چاوی دەدا خەریکی مۆبایلەکەیە ئێستا پێشتر ئەوانە بوو بەڕاستی هەست و سۆزێکی زیاتر هەبوو لە نێوانیاندا لە نێوان دایک و باوک و منداڵەکان لە نێوان دایک و باب خۆیان لە نێوان منداڵەکان لەگەڵ یەکتر ئەو دوو برایە پێکەوە چیان دەکرد یاریان دەکرد وەرزشیان دەکرد ئەوە هەموو چالاکی جەستەیی بوو کە دەیانکرد، ئێستا ئەو شتانە ناکەن، بێگومان هەر کەسێک لە پەنایەکی ئەم مۆبایلە تەقە تەقەکە، بڕوا دەکەی کە من خۆم نمونەیەکتان بۆ دەیمەوە، دەچمە ماڵی باوکم، مناڵی خوشکەکانم و براکانم و ئەوانە پێکەوە دادەنیشن، یانی ئێستا وای لێهاتووە زۆر زۆرم پێ سەر بێزار دەبم بەم بن نەچم کاتێک کۆ دەبنەوە، لەبەر چی؟ لەبەر وەی هەر کەسە تاق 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 دەنگی تەقە تەقێکی تێ هۆسەیەکەیە ئەو هاوار دەکا کوڕە وەرە بڕۆ ها چوو ها دەلێ لە ناو ئەوەی بەڕاستی لە ناو جەبهەی شەڕ و شتی وای هیچش دەگۆڕە نییە هەر لە ناو ماڵێ نا منداڵەکان یاری دەکەن لەگەڵ یەکتر لە کاتێک تەنیشت یەکترن بۆ مۆبایلی دەنگی مۆبایلەکە قسە دەکەن سەماعە لەگەڵ لە گوێیە بە لەگەڵ یەکتر قسە دەکەن بە هەمووی دوو مەتریان بینە بەڵام دانانیشن بێکەوە دوو قسەی خۆش بکەن ئەها شەربەتێک شتێکی بخۆنەوە کاتێکی خۆش بەسەر بەرن هەروا ئەوە لە ژێر کۆنتڕۆڵی ئەو مۆبایلە نە. جگە لەوەی کە ئێستا مێوانداری زۆر زۆر کەم بووە، مێوان نایە بە تەلەفۆنەکە ئیشی خۆی دەکات بە مۆبایلەکە، ئینجا بە کامیرەوەش دەتوانی بۆت بکا، بەڵام داخەکە ئەوەیە کە ئێستا مێوانت دێ بە جدی زۆر زۆر پێکەنیناویە، زۆر پێکەنیناویە، کامیرەیەکی دانێ خۆت تەسویر کە لەگەر مێوانەکەت دانیشتوونە، مێوانت هاتووە بێ بتبینی وانیە شەش مانگە نەیدیتی، ساڵێکە نەیدیتی، دادەنیشی هەر جارێ دادەنیشی ئەرێ وای فایتان هەیە کە وای فایەکەم بۆ داخل کەن بێ زەحمەت کە وای فای بۆ داخل دەکەی خەریکی مۆبایلەکە تۆش ئەوها سەیری دەکەی پێت عەیبە دەڵێ مێوانە بەڕاستی دەبی ڕێزی بگرم ئەوها سەیری دەکەی وەش خەریکی مۆبایلەکە جار بە جار ئاوڕێکت دەتەوە ها چت وت ها ڕاست دەکەی وەڵا وایە بزەبت تۆ قسەی دەکەی یەک سەعات بۆی شەرح دەکەی بەبیرت دێ دە ساڵ پێش تا چیمان دەکرد ها ڕاست دەکەی وەڵا ها وایە واش نییە لەوانەیە وا نەبی بۆ خۆت ئێوەش دەتوان تەجروبەیە بکەن بەڵام مێوانداری ناشرین کردووە لەگەڵ یەک دادەنیشن جارە لەوانەیە خاوەن ماڵەکەش وابێ مێوانەکە کە دەچێتە ماڵەکە ئەو جارە لەوانەیە خاوەن ماڵەکە وابێت خاوەن ماڵەکە زۆر ساردە لەوانەیە چی لە دڵ نییە بەڵام ها کۆنترۆل کراوە لە مۆبایلەکەی لەبەرئەوەی مۆبایلەکە کۆنترۆلی کردووە دەیەوێت وەڵامی فلان کەسی بداتەوە دەیەوێت فلان ئەڵقەی ببینی دەیەوێت فلان بەرنامەی ببینی دەیەوێت بزانی فلان کەس چی داناوە ئەمڕۆ چی هەیە ژیانی چ ڕوودەدا داخەکەش ئەوەیە کە باسی ژیانی کەسەکانی تر دەکەین، ئێ خۆر ئەوەیە کە ئێمە بە خۆمان لە دەستمان داوە. یەک کەس پەیا بووە، دوو کەس پەیا بووە کە لە کۆمەڵگا ئەوانە کەسی ناودارن و بەناوبانگن، سێ چار کەسن، هەر ژیانی خۆیان دەژین، ئا شەربەتێکم خواردەوە ڕۆ، ئا بەیانی ئەوەم خوارد، ئا نیڕۆی، ئێ هەموومان متابەعەی وەی دەکەین. ئێ خۆ دەتوانی تۆ چالاکی لە ماڵی خۆت بکەی. لەبەر چی هەموومان متابەعەی ئەو کەسە دەکەینە ناو ئەو مۆبایلەمان؟ ئاخر ئەوەیە ئەگەر بیری لێ بکەیەوە، خۆ دەتوانی تۆ لەوەی خۆشتر بژی. بەڵام هەندە خەریکی ئەو کەسەی هەندە خەریکی کەسەکانین کە لەناو مۆبایلین خەریکی خۆمان و دەوروبەر و خۆشەویستەکانی خۆمان نین. من مەبەستم ئەوە نییە کە مۆبایل خراپە دیسان وا دەڵێم هەموو شتێک لایەنی باش و خراپی خۆی هەیە باسی ئەومان کرد کە مۆبایل شتی باشی پێ دەکرێت بێگومان ئێستا ئەگەر کەسێک نەخۆش بی چەند بە ئاسانی ئەها تەلەفۆنە دەکەی یەکسەر ئیسعاف دەگاتێ دۆست و خزمان دەگەنە زوو هاوکاریت دەکەن شتێکت بەسەر دێ لە شوێنێکی ئەها سایارەکەت عاتڵ دەبی بە تەلەفۆنێک ئیشی خۆت دەکەی زۆر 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 بە کەڵکمان دێ بەڵام خۆ ئێمە دەتوانین بە خۆمان ئەو جارە کۆنتڕۆلی بکەین با ئەو ئێمە کۆنتڕۆل نەکات چۆن؟ ئێ بابە شتە سوودەکانی لەناو مۆبایلەکە هەیە کە بێ کۆتاییە ئەوانە بەکاربێنین تۆ ئافرەتی لە ماڵەوە ها نازانی خواردن چ دروست کەی ها هەموو ڕۆژێ پیاوەکەت گلەیی دەکا یاخود مناڵەکان گلەیی دەکا خواردنەکەت خۆش نییە خۆ هەزار جۆرە ڤیدیۆ و شتی تر هەیە کە تۆ دەتوانی خۆت فێرکەی یاخود دەورات هەیە جار هەیە تۆ دەتەوێ فێرە زمان بی لەوێوە دەتوانی خۆت فێرە زمان کەی لە ماڵەوە کاتێ بەسەر دەبەی من دیقەت یەک شتم داوە چونکە کەسێکم بەخۆم لە سۆشیال میدیا بڕوا بکە بڕوا بکە هەموو جارە داخم ئەوەیە کە شتێکی بەسوود دادەنێم بینەری زۆر زۆر کەمترە لەوەی کە شتێکی بێسوود دابنێین من و هەموو ئەوانی تریش ڕەفیقەکانم سەیری کە ئێستا ئەو ڤیدیۆیانەی کە دەتەقێتەوە لە ناو کۆمەڵگا یەک ڤیدیۆ نۆبینە ڕۆژێک بتەقێتەوە کە شتێکی بەسوود بی خەڵکی فێرە شتێکی باش بکە هەمووی شتی بێمانایە هەمووی شتی زۆر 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 بێمانایە من ناڵێم پێ مەکەنە بەرنامەی پێکەنین سەیر مەکە بەرنامەی تەرفیهی سەیر مەکە بەڵێ بەڵام با تکایە تکایە شتە بەسوودەکانیش وەربگرین خۆشەویستانم با وا بکەین کە ئێمە کۆنترۆلی بکەین یەکەمین شت ئەوەیە منداڵەکانمان کە لە دەستیانە با کاتیان بۆ دانێن لەبەروەی چاویانە و ئەو بەو شێوازێک کە سەیری مۆبایلەکە یەک دەقە با خۆشم دەری بێنم ها مۆبایلەکەمان بەو شێوازە کە مۆبایل بەکاردێنی ئەوە بە پێی دکتۆرەکان ئێستا دەڵێن ئەو فەقەراتی پشتت ئێرەت هەموو هەموو تاکێک هەموو تاکێک ئێستا کە مۆبایل بەکاردێن بەردەوام کێشەی ئەو فەقەراتەمان بۆ دروست دەبی ئەوانی سەرەوە لە ماوەیەکی زۆر زۆر کەمدا لە داهاتوویەکی نزیکدا ئێمە تووشی ئەو کێشەی فەقەرات دەبین ئەوە پێش هەموو شتێک بۆ ئێستا زۆر کەس ئێرەی دێشی ئا ئەو ناوچەیەی دێشی لە پشتی جگە لە چاویشمان خۆشەویستانم جگە لەوە منداڵێکی زۆر ئێستا تووشی ئۆتیزم بووە خەڵکێکی زۆر دەبینین دەڵێ منداڵەکەم من ئەو ڕۆژە خۆم بەڕاستی بینیم لە مزگەوت بووم منداڵێک شتی وای دەکرد هەڵسوکەوتی وای دەکرد بەڕاستی سگیشم پێدەسوتا کە بینیم دەبینم ئەو مناڵە لەگەڵ باوکی قسەم کرد دواتر گوتی نازانم دکتۆر دەڵێ لەوانەیە هۆکارەکەەوە بی مۆبایلی زۆر بە بچوکی بەکارهێناوە بە منداڵی تەنانەت نەک ئۆتیزم منداڵەکان ئێستا کێشەی زمانیشیان هەیە منداڵ لەبەر ئێستا سەیری ئەو بەرنامانە دەکات زۆربەی عەرەبیە ئینگلیزیە ئینگلیزیەکی باش تێدەگات بەڵام ناتوانانی قسە بکات چونکە کەس نییە حیواری لەگەڵ بکات لە ماڵەوە گەورەکان نازانن بەڵام ئەو لە یوتیوبەکە فێر بووە یاخود لە هەر شتێکی تر بێت کوردیەکەشی بە تەواوی نازانی و ئینگلیزیەکەش بە تەواوی نازانی ئەوە خەفەتەکەیە بۆیە ئێمە ئەگەر کۆنتڕۆل بکەین بزانین منداڵەکانمان چی دەکەن ئەسڵەن هەر زۆر گوناحە منداڵێکی بچوک مۆبایل لەدەست بی دەزانی بۆ وا دەکەن بەخۆشمەوە هەمومان بەڕاستی ئا منداڵ بێعاری دەکەن ناخۆشە پێشتر دەبایە لێیان دەدان و بە شەق و نازانم چی بێدەنگ بن دانیشنوانە بەڵام ئێستا بە بێدەنگی بۆ خۆی لە پەنایەکی هیچ کێشەمان نیە لە پەنایەکی دادەنیشی بەڵام گوناحمان دەگاتێ ئەرکە لەسەر شانی ئێمە کە ئەو منداڵەمان هێنایتە سەر دنیایە بەڕاستی بە تەندروستی گەورەی بکەین چونکە ئەوەیە سبەی دووسبەی دەبێتە ئەندامی ئەو کۆمەڵگایە خۆشەویستانم ئێمە چۆن دەمانەوێت پێشکەوین لە کاتێکدا ئەها ئێستا جیلێکی گەورە دەکەین کە زۆر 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 فاشلن بەداخەوە بۆیە ئێمە دەتوانین لایان کەم بکەینەوە و بزانین چش دەکەن و خەریکی چن ناو مۆبایلە ئایا دەزانی ئەو PUBG ئێستا خەریکە منداڵەکەت خۆی دەبی تەمەنی چەند بیت خۆی ئەوە هەر هیچ نەبێ دەبی تەمەنی سەروو 14 بۆ 16 ساڵ بی بۆی بزانی کە ئەسڵەن تەقەکردن شتێکی خراپە چونکە دەگاتە ئەو تەمەنە کە دەزانی تەقەکردن خراپە کەوا بەکاری دێنی بەڵام ئەو هەر بۆ خۆشیە یاریە بەڵام مناڵە بچوکەکە نازانی ئەوە یاریە لێی تێکەڵ دەبی لەگەر ڕاستەقینە بۆیە ئێمە وەکو باسم کرد دەتوانین بە هەردوو سەر بەکاری بهێنین خۆشەویستانم هیوادارم سوودتان لەو بەرنامەیە بینی بێت بەڕاستی ئامانجی ئێمە تەنها ئەوەیە کە ئێوە سوودی لێ ببینن شتەکانمان زیاتر بۆ سوودە خۆی بەرنامەکە لەسەر ئەو بنەمایە داناوە ئینجا چۆن بتوانین کە ئەو شتە کۆنتڕۆڵ بکەین؟ ئاسانە ئێمە ناتوانین واز لە مۆبایل بینین بێگومان، بەڵام هەندێک شتمان باس کرد ئێستا، وا مەکە ئەو کۆنتڕۆڵت بکا، وا بکە تۆ کۆنتڕۆڵی بکە، بە لایەنە باشەکانی بەکاربهێنە و هەروەها کە مێوانێکت دێت یاخود لەگەڵ خێزانەکەت دانیشتی ها گلۆبەڕۆژەیەک دەخۆی، شەربەتێک، چایەک، شتێک دادەنیشی، مۆبایلەکەت بدە لایەکی لە مناڵەکانت وەرگرە خۆشت لە کاتێکی خۆش بەسەربەرین، کە دەچیت سەفرە و شتی وا لەگەڵ خۆتی مەبە، هەوڵ بدە کاتێکی زیاتر بدە خۆت دوورکەوە لێی ئەو کاتانەی بەکاریش دەینی هەوڵ بدە شتێکی بەسوود سەیر بکەی بەڕاستی ئێمە وەکو باسم کرد ئەرکە لەسەرمان کە وەکو مرۆڤێک هەوڵ بدەین ئەگەر بۆ خۆشمان نەبی بۆ نەوەی داهاتوومان ڕێگەی ڕاستیان پێ پیشان بدەین خۆشەویستانم زۆر زۆر سپاستان دەکەم تا بەرنامەی داهاتوومان بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.